لێرەوە پێویستە ئەو پایانەی ئیسلام کە تۆ خۆشگوزەران ئەکا و بەتایبەتیش ئێمە لە جیهانی ڕۆژئاوا ڕووبەڕووی دوو شت بووینەتەوە خۆشەویستان یەکێکی هەوا و ئارەزووی گەنجەکانمان کە غەرقن و یەکێکیشی کێشەی خێزانی و کۆمەڵایەتی کە غەرقن خۆشەویستان ئەزیزەکانم ئینسانێ تەوحید جێبەجێ بکا نوێژ بکا ڕۆژوو بگرێ حەج بکا زەکات بدا پێویستە ماڵ و مناڵێکی تەندروست پەروەردە بکا وەڵاهی خۆشەویستان ئەرکی پیاو زۆر گرانە کاتێک کە خوای پەروەردگار لە قورئانا ئەفەرمێ الرجال قوامون على النساء نەک لەبەر ئەوەی دەرگە ئەشکێنن عەزێتی ماڵ و مناڵیان ئەدەن ئەو قەیومیەتە یعنی چی یعنی بەرپرسیارێتی یعنی گەورەی نواندن وەڵاهی برایان زۆر جار یعنی ئەو فەرموودەیە بیرم ئەکەوێتەوە خوای پەروەردگار سبحانه وتعالی وەها ئینسانی ئافراندووە پێغەمبەر صلی الله علیه وسلم ئەفەرمێ إذا صلت المرأة خمسها وصامت شهرها وحفظت فرجها وأطاعت زوجها ئەفەرمی ئەگەر ئافرەت نوێژەکانی بکە ڕۆژوەکانی بگرێ دامێنی خۆی بپارێزێ گوێڕایەڵی پیاوەکەی بکات لە چاکە لە هەر هەش دەرگەکەی بەهشتەوە ئەچێتە ژوورەوە یاخێمە کێشەکەمان ئەوەیە ئافرەت بە چوار شتی ئاسان بەڵام من و تۆ بە 400 شتی گرانیش ناچینە بەهشت و نەزانی ئەو قەوامیەتەی کە من و تۆ هەمانە قەوامیەتی پیاو سالاری و عەنتەریات بێ خۆشەویستان وەک وتم لە جیهانی ڕۆژئاوا ئێمە بەرەو ڕووی دوو شت بووینەتەوە هەڵوەشاندنەوەی خێزانەکان کێشە کۆمەڵایەتیەکان لە چیەوە سەرچاوە ئەگرێ؟ برای بەڕێزم، خۆشەویستەکەم، ئەی باوکی بەڕێز، ئەی ئەو کەسەی کە ماڵ و مناڵت هەیە، ئیسڵاحی بەینی خۆت و خوا بکەی، وەڵاهی خوای پەروەردگار ئیسڵاحی حاڵت ئەکا، وەڵاهی خوای پەروەردگار ئیشەکانت بۆ ئاسان ئەکا. من بە حاڵی خۆم هەندێ عایلەی کورد ئەناسم لە ئەوروپا، لە بەریتانیا، وەڵاهی کە ئەیانبینم تەمەن ماڵ هەیە ئەیناسم تەمەنام کردووە کوڕەکەم وەک کوڕی ئەو بێت. کە لە ئەوروپاش گەورە بووە لە پۆستێکایە دەوامی خۆی هەیە کەسایەتیە شخصیاتە وەکو عەبد لە بەردەم باوکی ئاوەستێ تەمەنام کردووە کوڕەکەی من ئاوا بێ باشە ئەو چی فەرقی هەیە ناوی کاک ئەحمەد بێ لەگەڵ محەمەد ناوێکە برای بەڕێزم دەست بۆ حەڵاڵ بەرە واللهی مۆرگیج داوت نادا واللهی حەرام فرۆشتن داوت نادا واللهی پارە و زۆر و سەروەت و سامان داوت نادا وەڵاهی جنسیە و پاسپۆرتی بەریتانی داوت نادا داوت نادا بۆ ئەم ژیانە خۆی کاتیە ئێمە بۆ ئەوە نەهاتین لێرە کۆمەڵێ شت هەیە بەها و بنەمایە لە دەستی بدەین ئێمە هاتین لەبەرەوەی کێشەمان هەبوو نەوەکو کێشەکانمان زیاد بێ ئێمە هاتین خانەوادەیەکی تەندروست بین نەوەکو کەسایەتێکی نەخۆش دروست بکەین بۆیە خۆشەویستان زۆر گرنگە ئینسان ئیسلاحی بەینی خۆی و خوای کرد پێویستە بڕوانێتە شتە کۆمەڵایەتیەکان کێشەکانی خۆی لەگە ماڵ و مناڵی زیاتر میهرەبان و بەڕەحم بێ وە هیچ ماڵێکیش نییە دەست بۆ حەرام با ئیلا خوای پەروەرگار تەفلیشی ئەکا چکم پێغەمبەر علیه الصلاة والسلام ئەفەرمێ من كانت الآخرة همه كفاه الله هم دنیا باوکێکە هەموو قیامەتی غەمە مناڵەکانی لەسەر ئەخلاق و ڕەوش پەروەردە ئەکا نەرمونیانە لەگەڵیانە بەدوای دایکێکی باشا گەڕاوە ئەو کەسە قیامەتی لەبیر بووە بنەمای قیامەت وای لێکا خوای گەورە هەموو ئیشێکی دنیای بۆ ئاسان ئەکا ومن كانت الدنيا همه هەر کەسێکیش دنیا هەمی بێ لەبەر ئەوەی هەزار پاوەنی زیاتری هەبێ لەبەر ئەوەی خێزانەکەی لە خێزانی خەڵک جوانتر بێ لەبەر ئەوەی چێشتەکەی لە چێشتی خەڵک خۆشتر بێ لەبەر ئەوەی پۆز لێدا بەسەر خەڵکی مسلمانەوە بڵێ من ساڵی سێ هۆڵی دەی ئەەکەم و خەڵکی هۆڵی دەی ناکا جعل الله فقره بین عینيه بڕواتان دێ زەلام هەیە لەم وڵاتە هاوڵاتی ئەم وڵاتەیە لەگەڵ پەنابەرا ترسێ بینێرن بۆ ڕواندا زانی بۆ لەبەرەوەی لەگە فیتڕەتی خۆیان شەڕی کردووە ئێ قەیچێکە کاکە ئەتنێرنەوە 20 ساڵە بۆ خۆت سەفر و سیاحەت کردووە ئەتنێرنەوە بۆ کوردستان کاکە خۆ ناتنێرنەوە بۆ ئەفغانستان برا ئێ قەیچێکە بۆ ئەتنێرنەوە بۆ لای خاڵۆت ئامۆزات مامەت اینجا لە ڕزق ئەترسی بۆ لە ڕزق ئەترسی پێغەمبەر علیه الصلاة والسلام ئەفەرموێ لو توکلتم علی الله حق توکله لرزقکم کما یرزق الطیر واللهی تەوەکولت بەخوا بێ خوای گەورە پاساریەکی بەریتانی کە پاساریەکی بەریتانی و پاساریەکی کورد چۆلەکەیە کە هی کوردستانە جوازی کوردستانی ئەمی جوازی بەریتانیا هەیە هەردووکی وەک یەک ڕزق ئەدا برا بەڕێزەکانم ئێمە سەرچاوەی ڕزقە وای لێمان کردووە سیقەمان بە خۆمان نەماوە ژیان ئەوەندە قورس نییە من دایمە ئەڵێم وەڵاهی ئێمەی موسڵمان لە فیرعەون خۆشتر ئەژین ئەوەشی کە لە کوردستان ئەژین ئەخە چۆن فیرعەون لە کوپەیە ئاوێ خواردەوە ئێمە لە بەڕادی سەلاجەیە ئاوە خۆینەوە فیرعەون تا بەیانی باوشێنیان نەکرد ئێمە تەبرید و دکت و سبلیت ئیش ئەکا فێنکمان ئەکاتەوە. فیرعەون بە کوپەت لیرەیان بە دوایا گڕ ئەدا. ئێمە ئەوەنە پارەی قاقەزمان پێ هینەکەی ئێوە هەر وابزانم وایفایە لە ئەپڵ پەیەوە پارە ئەدەن. کورە برا خوای گەورە زۆر چاکەی لەگەڵ تو کردووە بەڵام بە خۆمان نازانین. کەناڵی بی کەی فۆر لە خەمی هەمووان، کۆکەرەوەی کوردان لە تاراوگە بە گشتی لە ئەوروپا و بەریتانیا. کەناڵی بی کەی فۆر.